هەموو شتەکانم تۆی. قوربانی تۆ بم خوا مۆفەقت کا براکەم خوا بەختەوەرت کا خوا بەهەشتت پێ ببەخشێت. هەموو شتەکانم تۆی سێم بەخ. من لە خزمەتا بم کاکە. ئەوەنەم خۆشەوی. یاڕەبی خوا خۆشتی بوێ عەزیزەکەم خوا خۆشتی بوێ. ئەوەنەم خۆشەوی ئێستا چاوم ڕوون بووە. یاخوا هەمیشە چاوت ڕۆن بێ عەزیزەکەم خوا پایەدارت کا خوا بەختەوەرت کا. من شانازی بە تۆ مامۆستا. تۆ جێگای ڕێزی تاجی سەرمانی کاکە گیان خوا پایەدارت کا یاڕەبی. یاخوا سەلامەت بی مامۆستا گیان با لە کاتت نەگرم. من ئەوەنەی من بەس ئەوەنە دڵ تۆ خۆش بکەم ئیتر ان شاء اللە خوا لێم خۆشە بێت. مامۆستا با پێ بڵێم هەموو شێ هەموو کایگەی تۆ کۆتایی لایفەکە لەگەڵ تۆیە. یاخوا هەمیشە دڵخۆش بی یاخوا هەمیشە شاد بی داواکارم لە اللە شیفای عاجلت بۆ بنێرێ ئازار و ناڕەحەتی لەسەر کەمەوە کات گیانەکەم. یاخوا سەلامەت بی مامۆستا گیان. دەستی دایک و دایک و باوکیشت ماچەکەم مادام تۆ پەروەردە ئەکەن و خزمەتەکەن ئیشەڵا ئەجریان لای خوایە. یاخوا سەلامەت بی مامۆستا گیان خۆشحاڵ بووم چاوم ڕوون بووە مامۆستا. یاخوا هەمیشە چاوو ڕوون بی عەزیزەکەم دڵخۆش بی و بەختەوەر بی عەزیزەکەم. خوات لەگەڵ بێ قوربان گیان خوات لەگەڵ بێ بەقوربان.